گۆڕانکاری لە فۆرمی سۆما یەک لە هۆکارەکان بوو کە ساڵانە سەیرمان دەکرد کە قوتابی زۆر لە قوتابیان و خوێندکاران زۆر لە کاتی وەڵامدانەوەی پرسیارەکان هەڵە دەکەن. ناتار هەستاین دەستمان کرد بەوەی کە دیزاینی فۆرمی سۆما بگۆڕین بۆ شێوازێکی ڕوونتر و باشتر کە قوتابیان و خوێندکاران بتوانن بە ئاسانتر و بە ڕوونتر وەڵامەکانیان بخەنە سەر فۆرمی سۆما. ئەو گۆڕانکاریانش ئەوەیە کە پێشان تەنها دوو ستون بوو لە هەرستوونی 25 وەڵامی هەبوو، بەڵام ئەو ساڵ کردیتمانە پێنج ستون هەریەکەی جێی هەرستوونی جێی دەوەڵامی هەیە. ئەمەش زۆر زۆر ئاسانترە بۆ قوتابیان و خوێندکاران کە بتوان وەڵامەکانیان بە ڕێکوپێکی لەسەر بخەنە سەر فۆرمی سۆما.